سڵاوتان لێبێ، چۆنن؟ ئەم کاتەتان باش. بەڕاکردن هاتم بۆلاتان، بەڕاستی زۆر هیلاک بووم. چۆنن؟ دڵ باشتان؟ بەهیوام زۆر زۆر باش بن. من زۆر باشم و زۆر زۆر دڵخۆشم کە ئەم پێنجشەممەیەش لەگەڵ ئێوەم بووم بە میوانی ماڵەکانتان. ئازیزانی من، بەرنامەی ژیری و دیاری هەموو ڕۆژانێکی پێنجشەممە کاتژمێر 5 بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێ. جا ئەمڕۆش لەگەڵتانم، بەڵام سەرەتا پێم خۆشە پێتان خۆشە گۆرانیەکتان پێشکەشکەم؟ بەڵێ یان نەخێر؟ باشە، ئێستاش گۆرانێکی خۆشتان بۆ ئەڵێم دەربارەی ڕەنگەکان. پێم بڵێن 1 2 3. 2 3. گەرم دنیاە هەر هەمووی ڕەنگ بێ، گەرم دنیاە هەر هەمووی ڕەنگ بێ، پێتەڵێم ئێستا چیم بە دڵا بێ، ڕەنگ نییە بڵێم لام ناشرینە، گەردووم بەبێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ، ڕەنگ نییە بڵێم لام ناشرینە، گەردووم بەبێ ڕەنگ تۆ بڵێی جوان بێ. سپی بۆ ئاشتی، ڕەش بۆ شەوی جوان، سەوزی دارستان، سووری گوڵستان، جۆرەکانی زەرد بۆ تیشکی هەتاو، شینی ڕووبار و دەریا و ئاسمان. زۆر سوپاستانەکەم. بەڕاستی ژیان بە ڕەنگەکانەوە جوانە. ئەنجا وەکو ستۆدیۆکەی من، ستۆدیۆی ژیری و دیاری کە هەمووی ڕەنگە. ئەمڕۆ جلەکانیشم زۆر ڕەنگا و ڕەنگە. جوانە جلەکانم هاوڕێیان؟ بڵێن چی؟ سەرەتا پێم خۆشە پێتان بڵێم کە بەرنامەی ژیری و دیاری لە 5 بڕگە پێگاتەوە. ئەنجا بڕگەکانتان بۆ باسکەمەوە، ئەزانم ئێوەش پێتان خۆشە بێ. کەواتە لە بڕگەی یەکەمەوە دەست پێکەین. بڕگەی یەکەممان بڕگەی دۆزینەوەی بووکەڵەکانە لە ڕێگەی بۆکسەکانمانەوە، و بڕگەی دووەمیش دۆزینەوەی جیاوازەکانە لە ڕێگەی شاشەکەمانەوە، و بڕگەی سێهەمیش ژمارەکانە، و بڕگەی چوارەمیش پۆلەکانە کە بەپێی پۆلەکانی ئێوە من پرسیارم ئامادە کردووە. بڕگەی پێنجەمیش پرسیارە گشتێکانە. ئینجا من زۆر زۆر بە پەرۆشم بۆ ئەوەی کە هاوڕێکانم پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999، هەروە 0773 053 59 09. جا ئازیزانم زۆر زۆر سپاسی سپۆنسەری بەرنامەی ژیری و دیاریەکەین سوپەر فاست بۆ دابینکردنی دیاری جوان و خەڵاتی جوان بۆ هاوڕێکانم. ئەنجا ئێستا کاتی ئەوەیە پەیوەندیەکان وەربگرین. ئەرینامان لەگەڵایە. ئەرینا؟ بەڵێ. چۆنی ئەم کاتەو باش؟ ئەم کاتەی تۆش باش. هەموو کاتێکە باش بێ. لە کوێ لەگەڵمانای؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە ئەرینامان لەگەڵە. ئەرینا چەند ساڵە؟ 8. 8 ساڵە. تەمەن درێژ بی. 8 ڕەنگم پێ بڵێ کە لە ستۆدیۆکەی بەرنامەی ژیری و دیاری هەیە. پەمەی. ئێ. بە خێرایی. پەمەی. سوور. سەوز. سەوز. مۆر. مۆر. ئێ. پرتەقاڵی. شین. شین. ئێ ئۆکێ هاوکاریتەکە. ئێ. قاوەی. قاوەی. ڕەش. زەردیش ڕەش. ڕەشیشمان هەیە. ڕاستەکەی هەر بژیت. خێزانەکە چۆنن؟ هەستەکەم دایکت لە لاتەوەیە وایە؟ بەڵێ. سڵاوم هەیە بۆی، بەیوام زۆر باش بن. دایکم سەلامت لێخە. زۆر سپاس ئازیزم. لە بڕگەی یەکەما پەیوەندیت پێوە کردوین، بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان. جا ئەرینا پێمان بڵێ چ پیتێک دیاریەکەی؟ بابێتە سەر شاشە. زۆر چاکە. پیتەکانمان ئێستایانە سەر شاشەی ماڵی ئەرینا. پیتی ن. پیتی ن. ل وەکو حاجی لەق لەق وایە؟ وایە. حاجی لەق لەق دوو پێیە لەسەر ماڵی بووکێیە حاجی لەق لەق چەند پێیە؟ بەڵێ. بەڵێ باشە با بیکەینەوە یەک دوو سێ بۆکسی پیتی لێمان تۆپە پەمێکەی تایە هەر بژیت ئەم تۆپەم زۆر حەز لێ سێکە ئەرینا ئیسا هەڵی ئەم لە ماڵی ئێوە یەتە دەرەوە تۆپەکە بیگرەرەوە باشە باش. کە جوانە ئاخر دواتر تەلەفیزیۆنەکەتان زیانی پێگات با هەڵی نێم باشترە. باش. باشە ئەتوانی سێ پیتیکەمان پێ بڵێی؟ د. هەر بژیت هاتە سەرەوە زۆر باشە. ئافەرم با بزانین گ یەک دوو سێ وەکو گۆیش ئۆ بەرازێکمان بۆ دەرچوو بەداخەوە با نایخەینەوە دوو بۆکسی ترە توانی بکەیتەوە هەر لە ڕیزی سەرەوە بمێنەرەوە. م. م. یەک یەک ئەڕوات. یەک. دوو سێ. سێ. تن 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 تن. میکی ماوسەکەمان بۆ دەرچوو. تۆپەکە نییە. سێکە ئێستا ئەگەر لە ڕیزی سەرەوە بمێنیتەوە دوو پیتمان ماوە پیتی ت لەگەڵ پیتی ب. ئەنجا لە ڕیزی سەرەوە مێنیتەوە؟ بەڵێ. باش کامیانەکەیتەوە؟ ب. ب؟ بەڵێ. ب؟ ب؟ وەڵا خۆت بۆم. نانا ب زۆر باشە. وەکو دەرهێنەری بەرنامەکەمان کاک بنار. با بیکەینەوە بزانین پیتی ب ڕاستە یەک دوو سێ چەپڵەکانتان. هەر بژیت. پیرۆزە بێ هاوڕێ جوانەکەم توانیت هەردوو تۆپەکە بگەینی بەیەک و هەردووکی بدۆزیتەوە. پیرۆزە. هاوڕێکی کەمان وەرەگرین ئەرینا ئەرینایەکی تر بۆ بڕگە یەکەم بەس ناو ئەرینا وەرەگرین ئەرینا. بەڵێ. چۆنی؟ باشم زۆر سپاس. یاخوا باش بی لە کوێ لەگەڵ مانای؟ لە سلێمانی. لە سلێمانیەوە ئەم ئەرینەیەمان لە سلێمانیەوە لەگەڵ لەگەڵمانە چەند ساڵی؟ نۆ دە یانزە؟ چەند؟ 14. 14 ساڵ تەمەن درێژ بی من و تۆ دوو ساڵمان بینە. زۆر سپاس. ئەرینا هاوڕێکەی کەمان ناوی ئەرینا بوو ئینجا براوە یەکێک لە خەڵاتەکانی ئەمڕۆمان بوو تۆش بە هیوام کە بتوانی وەڵامی ڕاستمان پێ بڵێیت و تۆش براوە بی بە هەمان شێوە جا بڕگەی یەکەممان. ئێستا کارەبامان نییە ئەتوانی بچێتە بڕگەی تر؟ کارباتان نییە؟ نەوەڵا. ئەی چی بکەین؟ ناتوانین بخەیتە بڕگەی تر. بیکەم بە چی؟ بڕگەی پۆلەکان. خۆ ئەویش هەر کارەبایە بێ. سێرکە پیتەکانت پێڵم باشە؟ باش. بەس بەداخەوە کارەباتان نییە چونکە پێش تۆ ئەرینا کۆمەڵێک بۆکسی کردەوە بۆ تۆ کار ئاسانیە بوو بەڵام گوێی مێرێ پیتەکانمان سێرکە چوار ڕیزمان هەیە حەزەکەی دوو ڕیزی سەرەوە بکەیتەوە یان دوو ڕیزی خوارەوە؟ دوو ڕیزی سەرەوە. دوو ڕیزی سەرەوە باشە پیتی گ پیتی م پیتی ت پیتی ب ر ز لەگەڵ خ و پیتی ششمان هەیە کامیان ئەگەر بیرم مەبێ؟ پیتی م. م؟ بەڵێ. م. وەکو من. بیکەینەوە؟ بەڵێ. یەک. دوو سێ. هەر بژیت. من نەزانم چی تیا میکی ماوسەکەی تیا. با بیکەین. تارارارا میکی ماوسەکەمان بۆ دەرچوو. ئێستا تۆ ئەبێ میکی ماوسەکەی کە بدۆزیتەوە بە چاو داخراوەیی لە بەرۆی کارەباتان نیە جا پیتەکانی کەمان پیتی یێشمانەیە د پیتی ل پیتی و ی پیتی ح پیتی نون پیتی و کامیان؟ با د د. پیتی؟ د. د؟ بەڵێ. کردمانەوە خۆ دێمان نەکردەوە نە لێمان کردبۆ دێ بکەینەوە هاوکاریم کە نازانم. چۆن؟ هاوکاریم کە. باش هاوکاریت ئەکەم سێرکە چوار پیت پێ ئەڵێم لەو چوار پیتێکێکیان بکەرەوە باشە؟ باش. سێرکە کارەبایان نییە سەیری چ بکە گوێ بگرە پیتی وۆ پیتی نون پیتی ح پیتی ی. نون. نون؟ بەڵێ. باشە با بیکەینەوە یەک دوو سێ. ئەگەر گوێت لە دەنگی چەپڵە بوو ئەوە براوە بووی ئەگەر گوێشت لێ نەبوو ئەوە کەواتە نەتزانیوە جارێ سێ گوێت لە هیچ بوو فیرەکەمان بۆ دەرچوو پیتی نون نەبوو ئێستا هەر لە ڕیزی خوارەوە ئەتوانی بمێنیتەوە ی لەگەڵ ح لەگەڵ پیتی وۆ سێ هەڵبژاردنم یایتەتێ یەکێکیان هەڵبژێرە. با وۆ بێ. وۆ بۆ با بیکەینەوە پیتی وۆ یەک دوو. ئەتوانم بیگۆڕم؟ ئەتوانی. با حێ بێ. با حێ بێت. تۆ من نابینی وایە؟ نا. ئێ سێرکەم بینەران من ئێستا پێتان ئەڵێم ئەمە ڕاستە یان نا پیتی حێ پێشەوەی ئەرینا بیکاتەوە. سێکە پێشەوەی ئەرینا بیبینێت ڕاستە. پیرۆزە ئەرینا بۆی بە براوە خێرا دەنگی چەپڵەکان هات ویستم بۆی بکەم بە سپرایز نەتان هێشت قەیناکە دەی. پیرۆزە عزیزم تۆش توانیت کە هەردوو بوکەڵەکە بگەیەنی بە یەکتری ئنجا ئێستا من بە ڕاکردن ئەڕۆمەوە ماڵەوە گاڵتاکەم بەردەوام ئەبین لە دوای ناوبڕێکی زۆر کورت بەجێم نەهێڵن ئەگەڕێمەوە بۆ لاتان. تۆ ژیری؟ وەرە با بەرامبەر ژیریەکەت دیاریەکت پێشکەش کەم جیاوازی ئەم دوو وێنەیەم بۆ بدۆزەرەوە یان کیسەڵێکمان بۆ دەرچوو یەکێک لەم بۆکسانە کیسەڵەکەی تری تێدا بەڵام تۆ ئەبێ پێمان بڵێ کە لە کوایە ئەی ئایا ئەزانیت حەوت کەڕە هەشت چەنەکات باشە لە پۆلی چەنی؟ با بەپێی پۆلەکەت من ژمارەیەکت بۆ هەڵبژێرم یاخود بۆکسێکمان بۆ هەڵبژێرە و با من پرسیارێکت لێ بکەم. بۆسن بۆسن بۆ کوێ ڕۆن؟ با پێتان بڵێم ڕۆژانی پێنجشەممە بینەرمان بن. دووبارە بە ڕاکردن هاتمەوە زۆر هیلاک بووم ئەم جارش گۆرانیتان بۆ بڵێم باشە با بۆتان بڵێم ئەزام زۆر زۆر حەزەکەن کە من گۆرانیتان بۆ بڵێم بۆیە منیش گۆرانیتان بۆ بڵێم هاوڕێیانم. هاتووەتە سەری. هەنی ماڵتان لەکوێ با من بێم بۆ ماڵتان. ئێوە بیخەنە سەری بۆی بزانم ئەیبینم. ئێستا لای ئێمە لەسەر شاشەیە. ئەوە هاتە سەری. هەر بژیت. یاڵە دەی با دەست پێ بکەین خێرا. یەکەمیان ئەوەی پیاوەکە جوچکێکی لەسەرە. جوچکەکە یەک. دووهەمیان جوچکێکی لەسەر عەرزەکەیە. وارە و جوچکێ ئەوە یەک. ڕاستەکەی جوچکێکی کەژەیە هەر بژی دەوە دوو. ملوانکەی سەگەکەش. ملوانکەی سەگەکە ڕەنەکەی بەڵێ ئەوە سێ. پەپوولەکەش. پەپوولەکە چیەتی؟ پێچەوانەیە باشە ئەوە چوار. یەک دەقە تخوا بەسە هەورێکیش لە سەرەوەی پەڵەشێرەکەیە. هەورێکی ژەوە پێ هەر بژیت هەنی هەر بژیت پیرۆز بێ هاوڕێ جوانەکەم ئەم جارەش بووی بە براوە یەکێک لە دیارەکانی بەرنامەی ژیری و دیاری. هەر لەم بڕگەیەمانا ئەمێنینەوە بۆ ئەوەی هاوڕێکی کەمان وەربگرین ناوی هەنیە ئەویش گەشبین گەشبین بەڵێ دادە تاش چۆنی؟ سڵاو گەشبین گیان چۆنی ئەم کاتت باش؟ ئەم کاتی تۆش باش. ئەم کاتە و هەموو کاتێک و هەموو ڕۆژێک و هەموو چرکەیەک و هەموو سەعاتێک و هەموو مانێک و هەموو ساڵێک باش. زۆر سپاس. گەشبین لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی لە چ گەڕەکێکن؟ مەلا داود. خۆشحاڵین. ئەی چەند ساڵی گەشبین؟ دوانزە. دوانزە ساڵ تەمەن درێژ بی. گەشبین هیچمان پێشکەشەکەی یان یەکسەر بڕۆینە لای دۆزینەوەی جیاوازیەکان؟ یەکسەر بڕۆ لای بڕگەی جیاوازیەکە. با یەکسەر بڕۆین. بە خێرایی بڕۆم یان بە خاوی؟ بە خێرایی. باش. کەواتە با دەست پێ بکەین. یەک گەشبین دوو سێ سێ. ناتوێتە سەری. چاوەڕێکەین. هەتا جیاوازەکەمان یەتە سەر شاشەی ماڵی گەشبین ئێستا با دەست پێ بکەین یاری مار و پەیژێ هەستەکەم ئەم خێزانە پێکەوە ئەیکەن. بلوسی ژنەکە. یەک. کڵاوی سەر کوڕەکە. دوو. زارەکە. دارەکە. گۆشتەکە. زارەکە. سێ. گۆشتەکەی لای ژنەکە. هەر بژی چوار. گۆشتەکەی سەر خوارەوە. گۆشەکەی پێنج. جیاواز. ڕەنگی مێرەکە. شەش. هەر بژیت گەشبین بەڕاستی زۆر زۆر خێرا و باش بوو. پیرۆزە ئەم هاوڕێیەشمان توانی ببێ بە براوەی یەکێک لە دیارەکانی ئەمڕۆمان زۆر سپاسی سپۆنسەری بەرنامەکەمانەکەین سوپەر فاست یارێکی زۆر خێرا و چێژبەخشە لە فاملی مۆڵ ئەتوانن ئێوەش تاقی بکەنەوە و کاتێک سەردانی کەناڵە جوانەکەی کورساتەکەن ئەوانەی کە لە سلێمانین دیارەکانیان وەرەگرن هەروە کارتێکیش وەرەگرن بۆ تاقیکردنەوەی یاری سوپەر فاز لە فاملی مۆڵ منیش بەرن لەگەڵ خۆتانە باشە بۆی پێکەوە یارەکە بکەین ئەوانەشی کە لە دەرەوەی سلێمانین ئێمە خۆمان دیارەکانیان بۆ ئەنێرین و هەروەها بەهەمان شێوە بۆ تاقیکردنەوەی یاری سوپەر فاز ئەتوان سەردانی سلێمانی بکەن و سەردانی فاملی مۆڵ کەن. بۆ ئەوەی کە ئێوەش بێبەش نەبن لەو یارییە خۆش و چێژبەخشە. ئنجا لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن هەر ئێستە پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 هەروەها 0773 053 59 09. هیلاک بووم هاوڕێیانم بڵێن چی؟ بڵێن چی؟ بڵێن چی؟ بڵێن چی؟ ئەڕۆینە لای بڕگەی دواترمان کە بڕگەی ژمارەکانە بڕگەی ژمارەکان کۆکردنەوەمان هەیە. کەڕەتمان هەیە کەمکردنەوەشمان هەیە. جا با بزانین ئەم دوو هاوڕێیەمان کە پەیوەندیمان پێوە ئەکەن چی هەڵەبژێرن و دواتریش باسی شتێکتان بۆکەم دواتر. یەڵە با بزانین کێمان لەگەڵە. ئیلینا بۆستن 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 ئیلینا ئیلینا ئیلینا. بەڵێ. چۆنی؟ باشم. یاخوا باش بی. لە کوێوە لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی خۆشحاڵین. چەند ساڵی؟ شەش. تەمەن درێژ بی ئێلینا. ئێلینا گۆرانیەکی خۆشە زانی پێشکەشم کەیت؟ نە. هەر بژیت با چەپڵێکی بۆ دەبەین. ئێلینا ئێستا لە بڕگەی سێما پەیوەندیت پێوە کردوین، بڕگەی سێمی بەرنامەی ژیری و دیاری کە ژمارەکانە، کۆکردنەوەمان هەیە، کەڕەتمان هەیە، کەمکردنەوەشمان هەیە. جا بۆ تۆ کۆکردنەوە یاخود کەمکردنەوە گونجاوە، کامیان هەڵەبژێری؟ کۆکردنەوە. کۆکردنەوە کۆکردنەوە با لێرەوە دەست پێ بکەین. ئیلینا بڵێ یەک دوو سێ با دەست پێ بکەین. یەک دوو سێ. یەک دوو سێ نۆ ژمارە نۆ ژمارە نۆ کۆبکەرەوە لەگەڵ ژمارە دوو. یانزە. نۆ. یانزەکە. هەر بژیت هەر بژیت ئێلینا پیرۆز بێ بووی بە براوەی یەکێک لە دیارەکانی ئەمڕۆمان. هاوڕێکی کەمان وەرەگرین. کێمان لەگەڵە؟ ئاوێزە. ئاوێزە؟ بەڵێ. چۆنی ئەم کاتەو باش؟ باشە. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ لە سلێمانی. لە سلێمانیەوە. چەند ساڵی؟ یانزە. تەمەن درێژ بی ئاوێزە. ئاوێزە ئەزانی لە بڕگەی چەنەما پەیوەندیت پێوە کردوین؟ سێیەم. سێیەم. هەر بژی. بڕگەی ژمارەکانە. جا تۆ لە ژمارەکانا باشی؟ بەڵێ. کەواتە لە بیرکاریا زۆر باشی؟ لەوانەی بیرکاریە؟ بەڵێ. هەر بژیت. باشە پێم بڵێ کۆکردنەوە کەڕات کەمکردنەوە کامیان؟ کەڕات. کەڕات. هەر بژیت. لە ڕاستەوە دەست پێ بکەم یاخود چەپ؟ ڕاست. ڕاستی من. یەک ئاوێزە. دوو ئاوێزە. سێ. سێ ئاوێزە. پێنج کەڕەت پێنج. 20. نەهاتوە. پێنج کەڕە پێنج چەنەکە؟ 25. 25. هەر بژیت. پیرۆزە ئاوێزە. خەریب بیڵێم. ئازیزانی من تەواوی بەرنامەکانمان بەرنامەی ژیری و دیاری بەرنامەی خەون بەرنامەکانی زیتەڵا تەواوی بەرنامەکانی مناڵان ئەتوانن لە یوتوبەکەمان ببینن. یوتوبەکەمان ناوی کورسات کیدسە. جا خێزانی هاوڕێ جوانەکانم خێزانی مناڵە جوانەکان بەبێ دوودڵی ئەتوانن یوتوبی مناڵان بن بە مناڵەکانیان لەبەرەوەی کە هەموو بەرنامەکانمان پڕ زانیارین و پەروەردەیین مناڵان ئەتوانن سوودی لێ ببینن بەڵام ئەبێ کاتیان بۆ دیاری کەن بۆ ئەوەی کە چاوەکانیان زیانیان پێنەگات. لە دوای ناوبڕێکی زۆر کورت ئەگەڕێمەوە بۆلاتان. تۆ ژیری؟ وەرە با بەرامبەر ژیریەکەت دیاریەکت پێشکەش کەم. جیاوازی ئەم دوو وێنەیەم بۆ بدۆزەرەوە. یان کیسەڵێکمان بۆ دەرچوو. یەکێک لەم بۆکسانە کیسەڵەکەی تری تێدایە، بەڵام تۆ ئەبێ پێمان بڵێی کە لە کوێیە. ئەی ئایا ئەزانیت حەوت کەڕە هەشت چەنەکات؟ باشە لە پۆلی چەنی؟ با بەپێی پۆلەکەت من ژمارەیەکت بۆ هەڵبژێرم، یاخود بۆکسێکمان بۆ هەڵبژێرە و با من پرسیارێکت لێ بکەم. بۆسن بۆسن بۆ کوێ ڕۆن؟ با پێتان بڵێم ڕۆژانی پێنجشەممە بینەرمان بن. خۆزگە منیش وەک باران گوڵم ئادا بە جیهان. خۆزگە منیش وەکو دار ئەمگرت میوەی تامدار. خۆزگە منیش وەک باران. گوڵم ئادا بە جیهان بەڵام ئۆخەی ئەتوانم با بەهرە و کاری جوانم با کۆشش و با چاکە خزمەت بکەم ئەم خاکە. ئەتوانن دەنگی میوزکی بەرنامەی ژیری و دیاری تۆزێک زیا بکەن؟ زۆر باشە زۆر سپاس جا با پێکەوە بڕۆینە لای بڕگەی چوارەممان ئازیزانم ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن ئێستا ئەگەر بینەرن. لە هەر شوێنێکن بە ژمارەکانی 0770 460 9999 هەروە 0773 053 59 09 با بزانین بۆ بڕگەی چوارەممان کە بڕگەی پۆلەکانە لە پۆلی یەک هەتا پۆلی نۆ پرسیارمان ئامادەیە کێمان لەگەڵایە؟ نمە نمەی باران ورد ورد ئەهاتە خوارێ نمە. ئەلۆ. نمە گیان چۆنی؟ تۆ چۆنی؟ من باشم دڵی واسی تۆ؟ وەڵا باشم. یاخوا باش بی. لە کوێوە لەگەڵمانای نمە؟ سلێمانی. سلێمانی خۆشحاڵین چەند ساڵی لە پۆلی چەنی؟ پۆلی پێنجم. زۆر باشە تەمەن درێژ بی سەرکەوتوو بی لەش ساغ بی لە قوتابخانەیا چۆنی؟ باشم. یاخوا باش بی. نما هاوڕێی بەرنامەی یاخود یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ یەکەم جارمە. یەکەم جارێتی نما. نما ناوەکەت ڕاستە وانە؟ بەڵێ. زۆر باشە بۆکسی ژمارە پێنج کەینەوە؟ با بیکەینەوە یەک دوو سێ ئەم هاوڕێمان یەکەم جارێتی پەیوەندیمان پێواکە جا با بزانین ئەتوانێ وەڵامی ڕاستمان پێ بڵێت پرسیارەکە لە کتێبی کوردیە هەیە باشە پرسیارەکەمان ئەڵێت ناوی تاک ناوی تاک ئەو ناوەیە کە تاکێک پیشان دەدات وەک نمونەکەمان کۆتران منداڵ خانمان ناوی تاکمانێ و ناوی با نەیڵێم خۆ دەبێ بیزانی دوو ناو دوو. باشە دوو جۆری ناومان هەیە ئینجا من ئەڵێم ناوی تاک ئەو ناوەیە کەمە پێناسەکەیەتی ناوی تاک ئەو ناوەیە کە تاکێک پیشان دەدات وەک وەک کامیان کۆتران منداڵ خانمان کامیان؟ منداڵ. منداڵ بۆچی منداڵت هەڵبژارد؟ تاکە. لەبەرئەوەی؟ تاکە. لەبەرئەوەی کە تاکە. چەپڵەکانتان. هەر بژیت نما. پیرۆزت بێ بووی بە براوەی یەکێک لە دیارەکانی ئەمڕۆمان. خۆشحاڵم کە یەکەم جارە بوو توانیت براوە بی. ناوی تاکمان هەیە و ناوی کۆشمان هەیە. جا ناوی کۆ پیتی ئەلف لەگەڵ نونی پێوە ئەکرێ. بەڵام ناوی تاک هەر ناوەکەی خۆیەتی وەکو منداڵ. بەڵام ئەگەر بیکەین بە کۆ ئەبێ بە منداڵان. هانامان لەگەڵە با بزانین هانا چۆنە ئەویش زیرەکە لە قوتابخانە هانا گیان. سلام علیکم. علیک السلام چۆنی هانا؟ چۆنی دادە باشی؟ من باشم تۆ چۆنی؟ یاخوا باشی وەڵا باشی. یاخوا باش بی تۆش لە کوێ لەگەڵمانای؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە هانا پەیوەندی پێوە کردوین لە پۆلی چەنی؟ شەش. شەش تەمەن درێژ بی تۆ چۆنی لە قوتابخانە؟ وەڵا باشم عەیبمان نیە. یاخوا باش بی و قەت عەیب نەبێ. لە چ وانەیەکا زۆر باشی زۆرت حەز لێیە؟ عەرەبی. عەرەبی هەر بژیت کەواتە لە زمانا باشیت. بەڵێ. هەر بژیت بە عەرەبی بە بەڵێ ئەڵێن چی؟ نعم. زۆر چاکە کەواتە بە عەرەبی پێم بڵێ یەک دوو سێ بۆی بۆکسی ژمارە شەشت بۆ بکەمەوە. واحد اثنين ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية. هەر بژیت بەس وا بێ تا بۆکسی ژمارە نۆ بکەمەوە. بۆکسی ژمارە شەشم کردەوە. بەڵێ. باشە پرسیارەکەمان لە کتێبی کۆمەڵایەتی تا هەیە بە هیوام کە بتانی وەڵامی ڕاستمان پێ بڵێ. پرسیارەکەمان ئەڵێ زنجیرە چیاکانی هەرێمی کوردستان لەسەدا چەندی ڕووبەری ئێراق پێک دەهێنێت؟ 15%، 3% یاخود 6%؟ ئێ وەڵاهی هەرێمی کوردستان 25 نا 25 نییە 15. نا ژمارە 25 بگۆڕم تیا نییە. لە 15 سێ باشە هاوکاری بکە. کە جوانە سێ باشە. زنجیرە چیاکانی هەرێمی کوردستان لەسەدا چەندی ڕووبەری ئێراق پێک دێنێت؟ ژمارەکە نە زۆرە نەکەم. شەش باش شەش بێ. دڵنیای؟ پیرۆزە. هەر بژیت هاوڕێ جوانەکەمان پیرۆزە دڵخۆش بووم کە پەیوەندیت پێوە کردین بووی بە براوە یەکێک لە دیارەکانمان. بەڵێ 6%. ئەڕۆینە بڕگەی پێنجەم بڕگەی کۆتایی بەرنامەی ژیری و دیاری. چەند بێتاقەتم کە ئەڵم بڕگەی کۆتایی. ئازیزانم لە بڕگەی پێنجەمە بڕگەی پرسیارە گشتەکانمان دوو هاوڕێکەمان وەرەگرین ئەجا لە دوای ناوبڕ یان ئێستا. هاوڕێیانم گوێم لێتانە بینەران پێتان خۆش یەکسەر پێشکەشتان کەم. باشە دەی ناچمە نابڕ. کەواتە لە بڕگەی پێنجەماین بڕگەی پرسیارە گشتەکان. جا لەم بڕگەیە دوو هاوڕێمان وەرەگرین بە ناوی کانی. کانی. ئەلو سلام عەلەیکم چۆنی دادە تەوار؟ کانی گیان عەلەیکە سەلام تۆ چۆنی؟ من باشم. وەڵا باشین زۆر سپاس الحمدلله. یاخوا باش بن سپاس بۆ خوا کە باشن. خێزانەکە چۆنن؟ وەڵا باشن لەخوا بەزیابێ. لەخوا بەزیابێ. لە کوێوە لەگەڵمانای؟ لە چەمچەماڵ. لە چەمچەماڵەوە. ئەمڕۆ هاوڕێکانم زۆربەی لە چەمچەماڵەوە پەیوەندیان پێوە کردینە زانی دڵخۆشم زۆر زۆر. پێم بڵێ ئەڵێ ڕێکەوتون لە نێوان یەکە. تۆ بڵێ چەند ساڵی؟ 12 ساڵ. 12 ساڵ تەمەن درێژ بی. هاوڕێی بەرنامەی تۆ ژیان یەکەم جارتە پەیوەندیمان پێواکەی؟ دووەم جارمە وەڵا. دووەم جارێتی. پێشتر براوە بۆی؟ بەڵێ. بە هیوام ئەم جارەش براوە بیت باشە؟ باش ئینشەڵا. ئینشەڵا. جا لە بڕگەی پێنجەماین با بڕین لای بڕگەکەمان. بڕگەی پێنجەممان بڕگەی پرسیارە گشتەکانە. جا پێت خۆشە کام بۆکسە بکەیتەوە؟ وەڵایی نازانم. بۆکسی نازانم وابزانم ئەمەیە. بۆکسی حەوتە. ژمارەکان نا وێنەکان. با خۆرەکە بێ. وارە خۆرەکە ببە بە هاوڕێم ئادەی خێراکە ئەو بۆکسە بکەرەوە بۆکانی. با پێکەوە بڵێین یەک دوو سێ. سێ. وارە خۆرەکە. کانی پرسیارێکت لێ بکەم؟ بەڵێ. بەس ڕاست پێم بڵێ گۆرانیەکانم کە بۆتان ئەڵێم خۆشە یان ناخۆشە؟ وەڵا زۆر خۆشە دادە تاوەر دەست خۆش بێ. زۆر سپاس. جا دواتر لە یوتوبەکەمان تۆ و هاوڕێکانی ترمان ئەتوانن سێری تەواوی گۆرانیەکان بکەنەوە لە یوتوبی مناڵان کورسات Kids دواتریش ئەتوانی سێری خۆت بکەیتەوە. ئەنجا با پرسیارەکەمان بخوێنینەوە بۆ کانی. بەڵێ. پرسیارەکەمان ئەڵێ چی وا دەکات مانگ و زەوی بە دەوری خۆردا بسوڕێنەوە؟ سەرەتا عەزێت نەبێ ئەتوانی پرسیارەکەمان بۆ بخوێنیتەوە؟ بەسەر چاو. پرسیارەکەمان ئەڵێت چی وا دەکات مانگ و زەوی بە دەوری خۆردا بسوڕێنەوە؟ هەڵبژاردنی یەکەممان هێزی کێشکردنی زەوی، هەڵبژاردنی دووەممان هێزی کێشکردنی خۆر، هەڵبژاردنی سێیەممان هێزی کێشکردنی مانگ. کامیان وا دەکەن کە مانگ و زەوی بە دەوری خۆردا بسوڕێنەوە؟ ئەی. هەڵبژاردنی یەکەم واتە هێزی کێشکردنی زەوی؟ بەڵێ. دڵنیایت؟ بە هاوکاری تۆیشەوە. کانی من ئەڵێم ئەوە نییە. بیگۆڕە. ئەوە نییە؟ با بی بێ. بی واتە هێزی کێشکردنی خۆر. بەڵێ. هەر بژی کانی پیرۆز بێ هاوڕیانی کۆنتترۆڵ خێرا چەپڵیان لیا بۆی کە نەیگۆڕێ پیرۆزەکانی گیان دڵ خۆش بووم کە براوە بوویت کۆتا هاوڕێمان وەرەگرین دیسان دڵم پڕ بوو. کێمان لەگەڵە؟ باران؟ باران؟ بەڵێ. چۆنی؟ باش. یاخوا باش بی. باران ئەزانی من یەک دنیا گۆرانیم بۆ هەورەکان وت پێم وتن وتم باران ببارێنن تخوا من زۆرم حەز لێیە و گوڵەکان پێویستیان بە بارانە. ئەم ماوەیە زۆر لەگەڵمانا بووی ئەزانی باران زۆر ئەباری. تۆ حەزت لە بارانە؟ بەڵێ. حەزت لە زستانە زۆر یان هاوین ڕاست؟ زستان. زستان هەر بژیت منیش. جا باران ئێستا لە بڕگەی پێنجەمای بەختت هەبوو کە کۆتا هاوڕێمان بووی توانیت پەیوەندیمان پێوە بکەی لە کوێ لەگەڵمانای؟ هەولێر. لە هەولێرەوە باران لەگەڵمانایە. چەپڵەکانتان. یەکەم جار کە پەیوەندیمان پێواکەی؟ بەڵێ. هەر بژیت. پێم خۆشە کە ئەم پێنجشەممەیە زۆربەی هاوڕێکانمان یەکەم جاریانە کە پەیوەندیمان پێواکەن. بە هیوام کە تۆش وەکو هاوڕێکانی ترم براوە بی. جا پێمان بڵێ باران. چ بۆکسێک ئەکەیتەوە لە پرسیاری گشتێکانە وێنەکانە؟ بارانی تیا نیە گینا بارانمانە کردو. شووتێکە. شووتێکە ئەکەینەوە یەک. دوو. دواتر سێ هەر بژیت. باران تۆ چەند ساڵ بووی؟ هەشت ساڵ تەمەن درێژ بی. باشە پرسیارەکەمان پرسیارێکی گشتیە. پێمانەڵێ شەکری ناو میوە. چی پێ دەڵێن؟ شەکری ناو میوە چی پێ دەڵێن؟ هەڵبژاردنی یەکەممان لاکتۆز، هەڵبژاردنی دووەممان فرەکتۆز، هەڵبژاردنی سێیەممان گلوکۆز. کامیان؟ گلوکۆز. بیگۆڕە. باران بیگۆڕە. فراکتۆز. فرەکتۆز. کەواتە با پێکەوە چەپڵێکی بەهێز بۆ باران لێبەین. هەر بژیت هاوڕێ جوانەکەم. کەواتە پێویستە ئەم زانیارییە وەربگرن و بزانن کە شەکری ناو میوە پێ وترێ فرەکتۆز. لاکتۆزیش شەکری شیرە، گلوکۆزیش شەکرێکی ترە. ئنجا بەرنامەی ژیری و دیاری کۆتایی پێهات. بەڵام بەڵام ئەم پێنجشەممەیە کۆتایی پێهاتوە. پێنجشەممەکەی تر ئەگەڕێمەوە بۆ لاتان بەڵێن بێ. جا لێرەوە زۆر سپاسی سپۆنسەری بەرنامەکەمانەکەین سوپەر فاس بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێکانم و پیرۆزبایی لە هاوڕێکانمەکەم کە هەر هەمویان ئەم پێنجشەممەیە براوە بوون بە هیوام کە دڵخۆش بووبێتن کاتێک لەگەڵمانا بوون و و بوون بە براوە یەکێک لە دیارەکانمان ئەوانی کە لە شاری سلێمانیەوە پەیوەندیان پێوە کردوین ئەتوانن بێن سەردانی کەناڵە جوانەکەی کورسات کەن لە دەباشان بۆ ئەوەی کە دیارەکانتان وەربگرن ئەوانەشی کە لە دەرەوەی سلێمانیەوە پەیوەندیان پێوە کردوین هاوڕێکمان لەگەڵا بوو لە هەولێرەوە هاوڕێکانی ترمان لە چەمچەماڵەوە ئێوەش ئەتوانن دیارەکانتان وەربگرن لە ڕێگەی نووسینگەکانمانەوە کە خۆمان بۆتان ئەنێرین. ئازیزانم هەمیشە لەشساغ و دڵخۆش بن بیرتان نەچی دایمەن پێ بکەنن باشە خواتان لەگەڵ خوافیز.